گر من ندیبا ئەو قاب و بەلات لە دۆر من نەکربا کۆم و جڤات بسەر من نەکەتا دەڤر وڵات قەت من بەرنەدەدا خاکا وڵات قەت ئەس نەدبووم کۆچەر و ڕێوی لە دەفتەریان هەژار و سێوی بێکار و تاقەت تاوی و باوی هێسر ئامادە هەر لە دەفتەری هێسر و ڕۆندک هەڤال و هۆگر خەماد هەلگێرن چ هوور و چگر هەنجی خەمی من مەزن میناگر وسا ئەف کەزەب هەر دنێڤێگر